سڵاو و ڕێز و خۆشەویستیم بینەران و بیسەران بەخێر بێن بۆ ئەڵقەیەکی نوێی سفر یەک ژیری. داوای لێبوردن دەکەم دوو هەفتەیە نەمتوانیوە پڕۆگرامتان پێشکەش بکەم بەهۆی ئەوەی ئەو دەستەم یاخود جومگەی دەستم شکا. چیڕۆکێکی دوور درێژی هەیە شێوازی شکانەکەی بەڵام بە کورتی موختەسەری لە ماڵەوە لەسەر قاندرمە یاخود پەیژە بەربوومەوە پێم غزی بەسەر ئەو ئەنیشکە مەجە ئەو لایە بەربوومەوە و بە ڕوخی قاندرمەکەی کە کە کاشیە و ئەو جومگەیەم شکا و سوپاس بۆ خوا شکانەکە زۆر نەبوو بەڵام شوێنەکەی ئیزعاج بوو ئیدی بە عەمەلیات و تەرتیبات و شت دکتۆر بۆی چاکردینەوە بە حیساب ئەگەر بێت و تا ساڵەکی دەبی لە ناوی بی ئەو هەموو پلاتین و بڕیە هەر زۆر کارەساتە دەڵێی دەرکە و پەنجەرەیە بڕیان لێ قەیم کردیە بەس تا ساڵێکی دەبی لە ناوی بی ئەگەر باشتر بوو دەری دەین ساڵێکی دیکە ئەگەر هەر باشتر نەبوو دەبی لە ناوی بی هەتا هەتایە تیتانیۆمیشە واتە پارچەیەک لە تیتانیۆم لە ناو لاشەم هەیە ئێستا حالیەن دەستم زۆر زۆر باشە تقریبا دوو هەفتەیەکم ویست تاوەکو بتوانم دەستم بە تەواوەتی یەقی جوڵە بکەم هەرچەندە ئەوهای لێ نایشتە بەڵام هیوادارم باشتر بم بۆیش تا کۆتایی ئەم ڤیدیۆیە ئەوەی لە دەست دەکەمەوە لەبەرەوەی نامەوێ زۆر بە نامۆیی دەرکەوم لە ناو یوتوب بەو شێوازە بەڵام دەستم زۆر نازوڵێنم بەس ئێستا باشە توام کیبۆردی تۆزەگا بۆ شێوازی بەکارم دەستمە ئۆندرێتەوە بارز بە پرۆگرامی سفر یەک ژیری بکەن. خۆشەویستان گەر دەتانەوێ یارییەکان بە نرخێکی یەکجار هەرزان بکڕن و هەروەها offer ێکی ناوازەیان هەیە کە دەتوانی ببیە خاوەنی یارییەک بەبێ ئەوەی پارە بدەی جێ لە من ڕابگرن account ێک هەیە هەژمارێک هەیە بە ناوی دلۆ ستۆر challenge ێکیان ڕاگەیاندیە لە ئینستگرام فەیسبوک و تەواوی social media ی خۆیان کە زۆر زۆر ئاسانە بڕۆن سەردانیان بکەن challenge ەکەش بەو شێوازەیە بۆ بردنەوەی چوار خەڵات پێویستە ئەم خاڵانە جێبەجێ بکەی لایکی page ی دلۆ ستۆر بکە لە فەیسبوک یاخە لە ئینستگرام follow یان بکە لایکی کۆتا پۆستیان بکە لە comment سێ هاوڕێی خۆت tag بکە ئەم سێ خاڵ لە ئینستگرام یاخود لە فەیسبوک لە هەر کامیان بکرێت کێشە نییە هەر ناویان دەچێتە ناو تیروپشکەوە 29 مانگیش تیروپشکەکە ئەنجام دەدرێ خەڵاتەکە بۆ چوار کەس دەردەچێ دەرێ چوار خەڵاتە بۆ چوار کەس دەدەچێ دوو کەس لە ئینستگرام و دوو کەس لە فەیسبوک لە فەیسبوک FC 24 دەتوانی ببیتەوە لە فەیسبوک دەتوانی God of War ی Ragnarok ببیتەوە و لە ئینستگرامیش God of War ی Ragnarok ببیتەوە واتە دوو نوسخە لە FC 24 دوو نوسخەش لە دوو کۆپیش لە God of War Ragnarok دەکەنە دیاری زۆر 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 خەڵاتێکی باشە بۆ ئەوی خۆشەویست دەتوان بە خۆڕای ببنە خاوەنی یەک لەو یاریانە و جگە لەوەش چەندین offer ی ناوازیان هەیە تاوەکو 29 ئەم مانگە ئەمە offer ەکانە تۆنێک یاری داشکانی لە بۆ کرا دەتوانی بیخیتە سەر account ی پلەیستەیشنەکەت هەروەها پلەیستەیشن پڵەسیان هەیە چەندین offer ی جیاوازیان هەیە دەتوانین سەردانیان بکەیت لە ڕێگەی page ی تەلەگرام یاخود نامەیان بۆ بنێریت لە فەیسبوک یاخود لە ئینستگرام بە ناوی دلۆ ستۆر تەواوی لینکەکان لە description دادەنێم لەژێر دوگمەی ڵایک بیکەنەوە بڕۆنە تەلەگرامەکەیان بڕۆنە فەیسبوک ئینستگرامەکەیان بۆ ئەوەی دانێک لەو یاریانە ببەنەوە دووبارە سوپاس بۆ دلۆ ستۆر بۆ سپۆنسەری کردنی ئەم ئەڵقەیەی پرۆگرامی سفر یەک ژیری. خۆشەویستان ئەڵقەی ژمارە 190 تۆمار دەکەم بەرواری 22 مانگی دووە با بە گەورەترین ئەو یاریانەی لەم هەفتەیە بڵاو کراونەتەوە دەست پێ بکەم. okay دوو هەفتەیە باسی دوو هەفتە دەکەم کاتە یاری زۆر زۆر بڵاو کراینەوە بە تایبەتیش یاری لە نیتیندۆ دەست پێ بکەم ماریۆ versus دۆنکی کۆنگ بڵاو کرایەوە نمرەی 77 لە سەدی پێدراوە بە گشتی ڕەخنەگران چەند قسەیەکیان لەسەری هەیە ئەوەندەی من خوێندمەوە بە گشتی دەڵێن یاریی زۆر خنجیلانەی جوانە بەڵام دەڵێن بەشێک لە puzzle ەکان مەتەڵەکان زیاد لە حەد قورسە کە ئەوەش لەوانەیە شتێکی باش بێت بەو کەسانەی کە کاتی خۆی عاشقی ئەو جۆرە یاریە بوون چونکە یاریە کۆنەکان عادەتەن قورسترن بەڵام بە گشتی دەڵێن تۆزێک کورتهێنانی هەیە لە هەندێک لایەن بۆیەش بە گشتی هەموو ڕەخنەگرێک نمرەی تەواوی پێ نەدایە بەڵام زۆربەی هەر زۆریان پێشنیاز دەکەن ئەگەر کاتی خۆی یاخود version ە کۆنەکانی ماریۆ versus دۆنکی کۆنگت کردووە ئەم یاریە شایان تاقیدەکە نەشت کردووە چانسی پێ بدەیت ئەگەر حەزت بۆ جۆرە یاریە puzzle انەیە توانین تاقیان کەیەوە و لە دوای 11 ساڵ لە بەرەمێنانی لە کۆتاییدا هاوڕانی خۆشەویستم یاری Skull and Bones بڵاو کرایەوە ئەو یاریەی تقریبا ئەساسنەی کە ناوی ئەساسن نییە لەسەر Black Flag ی ئەساسن کریت چوار دروست کرایە بەڵام پەیوەندی بە ئەساسن کریت چواریەوە نەما بەهۆی ئەوەی یوبیسۆفت 11 ساڵە کاری لەسەر دەکات تاوەکو بە حیسابی خۆیان یاریەکی چوار A triple A ژنا چوار A quadruple A بڵاو بکەنەوە کە یاریەکە بگومان ڕخنەیەکی یەکجار زۆری لێگیراوە بەهۆی ئەوەی کەوا دەڵێن چیرۆکەکەی فشەیە و دەڵێن لەگەڵ ئەوەی گرافیکەکەی زۆر زۆر جوان و قەشەنگە بەڵام جیهانەکە زۆر بەتاڵە دوورگەکان ناتوانانی زۆر نایان هەتت ئەسڵ ناتوانانی لا دوورکان بسڕێت تەنیا دەیتە خوارەوە سەر کەشتێکە دەچێت سەر کەنار دەریایەکی مەسەن دوورگەکان لەوێ هەندێک کەلوپەل دەکڕی. یان ئەرکێک وەردەگری سواری کەشتێکە دەبی تەنانەت ناتوانی لە کاتی شەڕکردن بچێ سەر کەشتی بەرامبەرەکەت حرەکەیەک لە سەرجەم یاری ئەساسنەکان هەبووە کە پەیوەندی بە دەریاوە هەبوو لە Assassin's Creed Black Flag دەتوانی بچێ سەر کەشتێکی دیکە لەبێ شەڕی خۆت بکەی بێوە سەر کەشتەکەی خۆت بەڵام نەو سەر ئەو یاریەکە تایبەتە بە چەتەی دەریا ناتوانانی ئەو کارە بکەی بەڵکو بە ئەنەمەیشن و حرەکەیەک شتەکان دەکا بەگشتی کەس ینی خەڵک هەیە بەدڵیتی بەگشتی نمرەی 64 هەیە کە نمرێکی زۆر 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 نزمە بەڵام بەگشتی gamer ان دەڵێن یاخود ئەو کەسانەی کە یاریەکەیان تاقیکردو دەڵێن چاوەڕوانی ئەو یاری بکەن بە نرخێکی هەرزانتر بیکڕن نەک بە ه دۆلار یاخود full price چاوەڕێ بکەن دێتە سەر PlayStation Plus لە مستەقبل لەوانەیە دێتە سەر Xbox Game Pass لەوانەیە یان نرخی داشکانێکی گەوری لە بۆ کرا ئینجا تاقی بکەنەوە بۆیە پارە یەکسەر پێمەدە وەروە هاوڕێیان هەر سێ یاری Tomb Raider بڵاو کرایەوە Tomb Raider ی کلاسیک بەشی یەک تاسێ بە شێوەی remaster بڵاو کرایەوە کە ئەوانە دەستپێکی زنجیرەی Tomb Raider ن لە مێژوودا لە ساڵانی 1990ەکان بڵاو کرانەوە هەشتاک کۆتایی هەشتاکان سەرەتا نەوەتەکان شتێکی لە بابەتەی بوو بەگشتی نمرەکەی okay ە زۆر زۆر باش نییە کە چاوەڕێم دەکرد باشتر بە بەڵام هەفتا هەشتی هەیە هۆکاری سەرەکی کەوا نمرەکەی لە هەشتاکان نیە و لە هەفتایەکانە بۆ ئەوە دەگەڕێتەوە کە دەڵێن دەستکاری کۆنتترۆلەکەیان نەکردیە چکە بەڕاستی ئەگەر Tomb Raider ی کلاسیکت کردبی دەزانی کەوا کۆنتترۆلکردنی کارکتەری لارا کرۆفت زۆر زۆر زەحمەتە بەم نەکە باز دەدەی پێویستە دوگمەیەکە دابگری بۆ ئەوی خۆت بە شتێک بگری ئۆتۆماتیک خۆی بە شتەکان ناگری جا لەو version ە نوێیە دەستکاری ئەو شتیان نەکردیە بۆیە تۆزێک ڕخنەی توش بووە لەبەرەوەی دەڵێن gamer ی ئێستا نازانی بۆ شێوە یاری بکە بەڵام لە هەمان کاتدا remaster ەکەی بە شێوەیەکی زۆر جوان remaster کرایتەوە کەوا دەتوانین بڵێن یاریە کۆنەکەشە لە هەمان کاتدا یاریەکە تۆزێک پاکرایتەوە و دەڵێن لە ڕووی بێگومان frame rate و شتانە کێشەی نییە هەرچەندەم version ی remaster ەکە دەتوانانی بە دوگمەیەک بیکێ version ی کلاسیک بە ڕووی دیزین و شێوەوە بەڵام ئەو کای دەبێتە سی frame تەنیا version ە شکلە نوێیەکە 60 frame ە so ئێستا هەرسە یاری بەردەستە و یاری Banishers Ghosts of New Eden بڵاو کرایەوە نمری هەفتا باشتی وەگرتی ئەم یاریش بە هەمان شێوە پێشبین دەکرا نمرێکی باشتر وەگری وەرەگی یاریکە گرافیکی زۆر زۆر جوانە دەڵێن چیرۆکەی زۆر خۆشە جیهانەکە زۆر جوانە بەڵام تاکە ڕەخنە لی گیرابی gameplay ەکەیتی کە دەڵێن کورتهێنانی زۆرە بە تایبەت دەڵێن حرەکەی کەمە challenge ی کەمە و دەڵێ gameplay ەکەی ناستە پێش بە پێی تێپەڕبوونی کە بۆ نمونە بە یاری چۆک God of War ی دەکەی سەرەتا شمشێرەکەت بێهێزە بەڵام شمشێر و شتەکانی خۆت بەقوت دەکەی power نوێ وەردەگەی دەڵێ لەو یاری ئەو شتانە زۆر زۆر کەمە وا هەست دەکەی کەوا هەمان شتە دووبارە و دووبارە دەبتەوە بۆیە نمرەیەکی کەمتری وەگرتێ لە شتەکان بەڵام دەڵێن چیرۆکەی زۆر بەقوتە و جیهانەکەش زۆر جوانە. وا دەتوانم بڵێم گەورەترین یاری لە مانگی دوو بڵاوکرایەوە کە پێشبینیم نەدەکرد وەکو خۆم بەو شێوازە سەرکەوتوو بی و بەڵێنیشم دابوو ئەو یاریە هەر نەکڕم لەبەرەوەی یاریی live service ی online ە بەڵام سەرکەوتنێکی یەکجار گەورەی بەدەستهینا و سەرکەوتنێکی گەورەشە لە بۆ کۆمپانیای PlayStation کە یەکەم جار یاریی لەو شێوازە لە ڕۆژی یەکەم لەسەر PlayStation 5 و PC کۆمپیوتەر بڵاو بکەنەوە ئەویش یاری Helldivers دووە تەنان ئەو یاری ئەوەندە بەقوەتە ئەوەندە بەهێزە ئەوەندە gamer ی زۆرە ئێستا ئەگەر بێت من سێ ڕۆژە دەمەوێت یاریەکە بکەم تەنیا سعات یاریەکەم پێکرێت ناتوانانی بچێ ناو یاریەکەی بەهۆی ئەوەی سێرڤەرەکان بەردەوام پڕخەڵکە کاتێک کە یاری Helldivers دوو بڵاو کرایەوە نمرەی 83 لە سەدی وەگرت لەلایەن ڕخنەگران ڕخنەگران بەگشتی وتیان یارێکی زۆر نازدارە هەندێک مشکلی تەکنیکی هەیە لەبەر یارێکی ئۆنلاینە بەڵام مشکلی تەکنیشانە لاز بکرێ وەکو gameplay وەکو چێژوەرگتن لە یاریێکی ئۆنلاین بە شێوەیەکی کلاسی کاتی خۆی ئەو جۆری یاریانە ئۆنلاینەمان دەکرد live service انەمان دەکرد لە سەردەمی Xbox 360 و PlayStation 3 دەڵێن زۆر ناوازەیە جا یاریەکە بڵاو کرایەوە PC سەرەتا 100 هەزار کەسێک هاتە ناو یاریەکە وتیان okay record ێکی نوێ لە بۆ PlayStation 100 هەزار کەس لە Steam ی یاریەکە دەکا دوای بۆ 150 هەزار کەس دوای بۆ 200 هەزار کەس بۆ 250 هەزار کەس بۆ 300 هەزار کەس بۆ 350 تەنانەت تا دوێنێ نزیکەی 400 بۆ 450 هەزار کەس لەناو یاریەکەی نا تەنانەت ئاخر جار 467 هەزار کەس تەنیا لە Steam ی لەسەر کۆمپیوتەری یاریەکەیان دەکرد 467 هەزار کەس تەنانەت هاوڕێن ئەو یاریە record ی GTA 5 شکاندیە لەسەر Steam ی ئێستا پێمەوی نوێم یان دێمەیان هەشتا ماشتەشی لەو بابەتەیە لە top دەی پریاریکردنترین یاریە لە Steam ی لە مێژوودا پێم سەیرە بەو شێوازە تەقیەوە ئەو یاریە یعنی خراپ تەقیەوە تەنانەت سەرۆکی ستودیۆی Arrowhead کە دروستکەری یاری Helldivers ە. لە بۆ PlayStation و سۆنی سەرۆکی ستودیۆکە بە خەڵکی وتیە لە comment بخۆم دیتم لە تویتەری دەڵێ دەرێتە خەڵکی okay یاریەکە مەکڕن جارێ تاوەکو سێرڤەرەکان ئیلاز دەکەین لەبەرەوەی خەڵکێکی یەکجار زۆر ناو یاریەکەینە یاریەکە مەکڕن چونکە نامێ ئێوە یاری بکڕن بەڵام ناتوان یاریەکە بکەن بەهۆی ئەوەی کە کێشەی نەبوونی سێرڤەرمان هەبی یعنی ئەوەندە بەقوەتە یاریەکە دەرهێنەری یاریەکە بە خەڵکی دڵی یاریەکە مەکڕن جارێ okay یاریەکە زۆر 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 سەرکەوتووە ملیۆنێک کۆپی لە Steam ی لێ فرۆشرایە ملیۆنێک کۆپیشی لە PlayStation 5 لێ فرۆشرایە یەکەم یاری live service ی PlayStation ە یەکەم یاری سۆنیە کە تەنیا ئۆنلاین بی mode ی چیرۆکی نەبی بەو شێوازە بتەقتەوە لەسەر PlayStation و PC بە یەکەم یەکەم ڕۆژ بڵاو کرایە بە زۆر زۆر دڵخۆشم لە بۆ ستودیۆی Arrowhead و پەرەپێدەرەکان کە خۆیان زۆر بەوی ئەهرێ ماندوو کرد بتەنان دیارەکە چیرۆکی هەیە بێگومان بەڵام چیرۆکی بەشی ئۆنلاینە بۆ منە تۆ ڕۆڵی Helldivers ێک دەگێڕی دەچیتە خوارەوە نازانم چی دەچیتە سەر هەسارەکان لەوێ ڕووبەڕووی ئەو جۆرە بوونەوەرانە دەبیەوە mission mission ئەرک ئەرک ئەنجامیان دەدەی دوای دەچێت شوێنی دیکە چ شوێنی دیکە و بەردەوامیش ئەو هەسارانە هێرشی بەردەوامی لەسرە کاتە کە تۆ شوێنە پاک دەکەیتەوە لەوانەیە پاش دوسێ ڕۆژی دیکە لە ژیانی ڕاستەقینە ئەو شوێنە دووبارە داگیر بکرێتەوە بچی دووبارە لێیان بدەیتەوە شەڕێکی خۆشە. Helldivers 2 زۆر دڵخۆشم کەوا بە شێوازی سەرکەوتووە. بینە سەر یاری Foam Masters لەسەر PlayStation Plus بڵاوکرایەوە یاریەکە زۆر سەرکەوتوو نییە بەڕاستی نمرەی 59 لە سەدی هەیە و پێشبینیشمان دەکرد یاریەکە زۆر سەرکەوتوو نەبی زیاتر قسەی سە ناکەم میم یاریەکە فەشەلی و یاریێکی نوێی PlayStation 5 ئەمڕۆ بڵاو دەکرێتەوە بە ناوی Pacific Drive کە نمری 78 تاوەکو ئێستا کە نمرەیەکی باشە زۆر زۆر باش نییە نایە بۆ شتانە نییە باشە نمرێکی باش هەفتاوەشت کە دەڵێن بۆ هەندێکە بۆ هەموو کەسێک نییە تۆ کەسێکی لە ناو ئۆتۆمبیلەکەی خۆت ناو جیهاندا دەسۆڕیتەوە تاکە کاری تو ئەوەیەکەوە لەو جیهانە بە سەلامەتی بمێنێتەوە لە ژیاندا بمێنێتەوە واروەها ئۆتۆمبیلەکەت بەردەوام upgrade بکەیت بۆ منە پارچەکانی بەقوت دەکەی تایەکانی بەقوت دەکەی پارچەکانی ئۆتۆمبیلەکە کە بەقوت دەکەی دەچیت تایم شوێنی زیاتر و بەرگەی زیاتر دەگری کە لە درەوە دەسۆڕیتەوە چیرۆکەش دەڵێن جوانی هەیە شتی باشی هەیە بەڵام تۆزێک ئەو کەسانێک کە بەدڵیان نییە هۆکارەکەی ئەوەیە کەوا دەڵێن یاریەکە تۆزێک زیاد لە حد پەیوەستە بە ئۆتۆمبیلەکەی کە یاریەکە خۆش لەسەر هەر ئۆتۆمبیلەکەی لە بەرەوەی ناوی Drive ە یاریەکە Pacific Drive لێ خوڕین so مهم من یاریەکەم نەکڕیوە بەڕاستی من حەز دەکەم تاقیەمەوە بەس بزانین okay یاریەکانی PlayStation Plus Extra Premium لە بۆ مانجی دوو ئاشکرا کران و چەند یاریی زۆر باش تێدا دەتوانن بە خۆتان تاقیکەنەوە کە بەڕاستی Need for Speed Unbound ی تێدا کە من بەتمام ئەو یاریە بکڕم بەڵام باش بوو نەمکڕی لەبەرەوەی ئێستا دەتوانم بە خۆڕایی تاقی بکەمەوە هەرچەندە بە خۆڕایی نییە Extra زۆر گرانە بەڵام مهم هەر باشتر لەوەی پارەت بە تایبەتی بە یاریەک بدێ هەرێکە لە یاریەکانی Assassin's Creed Valhalla Need for Speed Unbound Tales of Arise The Outer Worlds DLC ەکە لەگەڵ چەندین یاری دیکە و بۆ کەسانی کە Premium یشیان هەیە یاریی زۆر ناوازە بەردەست دەبی کە من تاوەکو ئێستا زۆر زۆر معلوماتم لەسەری نییە بەڵام خەڵکێکی زۆر لە ئۆنلاین دەڵێن یەکێکە لە باشترین یاریەکانی PSP کە پێشتر بڵاو کرێتەوە ئەویش Resistance Retribution ە لەگەڵ یاریەکانی Jet Moto 2 و Tales of Vesperia مهم یاری باشی تێدا بێنە سەر Game Pass یاریی نوێ بۆ Game Pass ئاشکراکران بەم زوانە بەردەست دەبن هەریەکە لە یاریەکانی Madden NFL 24 Bluey The Video Game Maneater دووبارە دەگەڕێتەوە پێمان پێشتر Maneater هەبوو بەڵام دووبارە گەڕایتەوە هەڵە نەبم یان پێشتر PlayStation Plus ی بزەم لەبیرم نییە Space Engineers Tales of Arise Tales of Arise لە هەردوو لای بەردەستان لە Game Pass ی هەم لەسەر Plus ی و لەگەڵ یاریەک بە ناوی Boltgun Boltgun نازانم چیە بەس ئی نازانم ئی Game Pass ی نازانم یاریەکان من Maneater م زۆر خۆ پێخۆش بمانی لەگە Bluey The Video Game بۆ منداڵان زۆر زۆر خۆش دیارە بەڵام ئەوانی دیکە معلوماتێکی زۆر مەسەری نییە. okay نزیکەی پازدە خولەکە کە بەس باسی ئەم هەفتەیەمان کرد so ئێستا با چکە لە مێژەی دوو حڵقی حسابی خۆتان بکەن okay ئەڵقەشی درێژ دەبی okay بەخۆشتان لە comment ی نووسیتان ژی پێویستە دوو ئەڵقە لەسێک بکەوە دوو ئەڵقە سێک ناکەم بەڵام یەک ئەڵقەی دوور درێژ دەکەم بۆ ئەوەی سەرجەم هەواڵەکان باس بکەم so بێرە سەر هەواڵەکانی Xbox بەڕاستی ئەو دوو هەفتەیە کە من لە یوتوب نەبووم تۆنێک شت ڕوویدا کە بەردەوام حەزم دەکرد قسەی لەسەر بکەم چونکە شتەکان زۆر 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 گەورە بوون تەنانەت وای لێ هات بوو دەیان وت Xbox لەناو دەچی خۆشم پۆستێکم کرد لە فەیسبووکی لەسەری و فیل سپێنسەر لە کۆتاییدا قسەکانی هەمووی. باس کرد. So با باسی ئێکس بۆکس بکەم زانین چ ڕوویدا ناو ئێکس بۆکسی. Okay سەرەتا چەند دەنگۆیەک بڵاوکران لە هەفتەکانی ڕابردوو کە دەیانوت یاریەکانی ئێکس بۆکس تەنان یاریی وەکو Halo، وەکو یاریی وەکو Starfield، وەکو Indiana Jones ە نوێیەکە، سەرجەم یاریەکان Gears of War کە تایبەتترین یاری ئێکس بۆکسە لە مێژووی تایبەتترین یاری ئێکس بۆکس لە مێژوودا. So ئەو یاریانە دەیانوت دێتە سەر پلەیستەیشنی. لەبەر چ؟ لەبەرەوەی مایکرۆسۆفت پلانەکەی وابوو بە حیساب ئەوە تەنیا دەنگۆیەکانە مایکرۆسۆفت پلانەکەی وابوو ئەو یاریانە بخاتە سەر پلەیستەیشنی بۆ ئەوەی داهاتێکی زیاتر لە بۆ کۆمپانیا مایکرۆسۆفت کۆکاتەوە و هەروەها براندی ئێکس بۆکس لاواز بکە و براندی مایکرۆسۆفت gaming بەقوەتر بکە لەبەرەوەی پارەیەکی یەکجار زۆریان لە کڕینی ستودیۆیەکان خرج کردووە و پێشیان وانییە لە ڕێی Game Pass ی ئەو پارەیە بێتەوە. So ئەوە دەنگۆیەکان بوون بەڵام زۆری پێنەچوو دەنگۆیەکان تەقینەوە و هەموو خەڵکی دەیانوت ئیدی ئێکس بۆکس کۆتایی پێدێ و هەر لەو ڕۆژەی فیل سپێنسەر سەرۆکی کۆمپانیای سەرۆکی ئێکسبۆکس نییە ئێستا فیل سپێنسەر گەورەترە بەڵکو فیل سپێنسەر سەرۆکی مایکرۆسۆفت gaming تویتێکی کرد و وتی جێمان لێتانە ئاگامان لێتانە لە هەفتەی داهاتوو لە ڕێگەی ڤیدیۆیەکەوە لە ڕێگەی ڕاگەیەنراوێکەوە پێتان دەڵێن کەوا داهاتوی ئێکسبۆکس چی بەسەر دێت خەڵکی وتیان بەخوای بۆ تەواو لەبەر چ لەبەروی فیل سپێنسەر نکاری و نکۆڵی لەو دەنگۆیانە نەکرد تەنیا وتی ئێمە هەفتەی داهاتوو قسەی دەسە دەکەین So خەڵکی زیاتر پەم دران زیاتر تووڕە بوون زیاتر عسەبی بوون تەنانەت وای لە یاد بوو ئەو کەسانەی ئەو influencer انەی ئەو یوتوبەرانەی ئەو تویتەر تویتەرسیانەی کەوا کار لە بۆ مەسەن تەنیا لە بۆ ئێکس بۆکس دەکەن وای لە یاد بوو هەندێکیان ئێکس بۆکسەکانی خۆیان دەسووتاند ئێکس بۆکسی خۆیان دەفرۆشت هەمویان وێنە و شتەکانیان بڵاو کردیان وت ئێکس بۆکس ئیدی کۆتایی پێهات لەبەرەوەی خەڵکی ئێکس بۆکسی لە بۆ چییە ئەگەر سەرجەم یاریەکانی ئێکس بۆکس بێتە سەر پلەیستەیشنی خەڵک دەچی پلەیستەیشنی دەکڕی لەبەرەوەی هەم یاریەکانی پلەیستەیشن دەکا و هەم یاریەکانی ئێکس بۆکسیش بکە So هەفتەیەک تێپەڕی ئێکس بۆکس ڕاگەیان کەوا لە ڕێگەی پۆدکاستێکەوە فیل سپێنسەر سەرۆکی مایکرۆسۆفت gaming، سارا بۆند سەرۆکی ئێکس بۆکسی ئێستا و هەروەها مات بوتی سەرۆکی دەتوانین بڵێن Game Pass و service و خزمەتگوزاریەکانی ئێکس بۆکس هەرسێکیان بەشداری لە پۆدکاستێک دەکەن و لە ڕێگەی ئەکس بۆکس پۆدکاستەوە ئەو قسانە دەکەن. Okay پۆدکاست پۆدکاست پێم سیر بوو کە بەشەوی پۆدکاست دەکەن لەبەری پۆدکاست مناقەشەیە قسەکردن نییە بەڵکو مناقەشەیە بە ئیسراحەتم قسەی دەکەم حساب کە پۆدکاستە لەبەری بەرنام بەرنامەکەی منش هەم پۆدکاست ئێستا من لە یوتیوبی دەیکەم So بەو شێوازە قسە دەکەن و تەرتیبات و شت مهم دانیشتن پۆدکاستەکەیان کرد So یەکەم پرسیار ئەوە بووکەوە دەنگۆ هەیە چوار یاری بێتە سەر پلەیستەیشنی ئایا فیل سپێنسەر ئەو قسانە ڕاستن یاخود نا؟ فیل سپێنسەر وتی بەڵێ ڕاستن ئێمە چوار یاری فیل سپێنسەر لەو کاتی وتی ئێمە یاریەکان ناویان ئاشنا ناکەین بەڵام چوار یاری دەخەینە سەر پلەیستەیشن واروە نەکەی بڵێ وت پلەیستەیشن بەڵام وتی دەیخەینە سەر پلاتفۆرمەکانی بەرامبەرمان مەقسەدی پلەیستەیشن و نیتندۆ سویچە So چوار یاری بوتی ناڵێم ئەو چوار یاریە چنە ئێمە پلانمان هەیە لە بۆ ئاشکراکردنیان بەڵام ئەو چوار یاریە دەخەینە سەر ئەو کۆنسوڵانە سەرەتا تەنیا جارێ ئەو چوار یاریە و وتی لەیان پرسیکەوە ئەو چوار یاریە ستارفیلد و ئیندیانا جۆنزی تێدا وتی نەخێر بە هیچ شێوازێک وەروە فیل سپێنسەر وتی ئێمە بە gamer انی پلیستەیشن و نیتندۆش دەڵێن چاوەڕوان مەبن کەوا سەرجەم یاریەکانی ئەکس بۆکس بێنە سەر پلیستەیشن و نیتندۆ تەنیام چوار یاریە جارێ جارێ هاوشەی جارێ بەکاردێنی So دواتر وتی نەخێر ئێمە هیچ پلانمان نییە ستارفیلد و ئیندیانا جۆنز بینە سەر کۆنسڵی پلیستەیشن و نیتندۆ Okay زۆر باشە هەندە قسەی دیکەیان کرد لەسەر فڵتەچیاندا لەسەر Game Pass ی لەبەرەوەی سارە بۆند کە سەرۆکی نوێی ئێکس بۆکسیە وتی ئێمە یاری یاری دیابلۆ four کە یاریە ئەو یاریە ئەکتیڤیژن و بڵیزار دروستیان کردی جەماعەتی کاڵ ئۆف دیوتی وتی دەهینە سەر Game Pass ی لە بەرەی کۆمپانیاکان کڕیتەوە لە بەرواری مانجی سێ 28 سێشتە چی وایە بەڵام سارا بۆند وتی ئێمە ئەو دەخینە سەر Game Pass ی ژمارەی subscriber انی Game Pass بۆتە 34 میلیۆن کەس 34 میلیۆن gamer لە خۆی بەخۆڕایی دەتوانانی ئەو یاری تاقیکاتەوە هەموو خەڵکی وتیان okay یەک دقە کو 34 میلیۆن کەس دەتوانانی ئەو یاریە بکە لەبەرەوەی دوو زۆر Game Pass مان هەیە Game Pass ەکمان هەیە بەناوی Game Pass Core کە پێشترێ Live Gold بوو و Game Pass ەکشمان هەیە Game Pass ی یاساییە بۆ نەجەم مانگانە دەیکڕی ساڵان دەیکڕی Ultimate دەکڕی هەموو یەک شتە مهم دوو جۆر Game Pass مان هەیە و ئێکس بۆکس وتی ئێمە بە هەردوو جۆرەوە بە سەرجەم جۆرەکانی Game Pass ەوە 34 میلیۆن کەس چۆن ئەو جەماعەتەی Game Pass Core ی یاری دیابلۆ وەردەگرن لەبەرەوەی ئەوانەی Game Pass Core یان هەیە کە Live Gold ی پێشترێ بوو یاریەکانی Game Pass ناتوان وەرگن چەند یاری شتیدا Game Pass ەکەیان و خلاص So زۆری پێ نەچوو مایکرۆسۆفت بەخۆی ئەو شتی ڕاست کردەوەتی سارا بۆند هەڵی کردووە لێکوانە لەوانەیە تێکچوو بێ شتێک لە بابەتەیە جەماعەتی Game Pass Core ی یاری دیابلۆ four وەرناگرن واتە. Live Gold ی پێشتر کە بە تەنیا 40 ملیۆن subscriber ی هەبوو بە تەنیا Live Gold وە Game Pass ش نزیکەی 25 ملیۆنێکی هەبوو بە هەردووچیان ئێستا بۆتە 34 ملیۆن واتە subscriber ێکی زۆر زۆری لەدەست داوە لەوەی زیاد بکە ڕاستە Game Pass زیادی کردیە بەڵام Live Gold ش هاتە ناو Game Pass ی و ئێستا هەردووکیان بەیەک ڕقم حساب دەکەن so ئەگەر لێکی دەینەوە زیاتر لە 10 ملیۆن subscriber ی کەمی کردیە لە بۆەوەی زیاد بکە Game Pass زیادی کردیە وەکوتم بەڵام بە گشتی Live Gold زۆری لەدەستدایە کە هاتە ناو Game Pass ی کاتە 10 ملیۆن subscriber یان لەدەستدا بۆیەش ئەو مەسەلانە پیا بووە لەبەرەی مایکرۆسۆفت بە هەموو هەوڵی خۆی دەیەوێت ئەو پارەیە بهێنێتەوە لە کڕینی ئەو ستودیۆیانە خەرجی کردووە بەڵام gamer انی Xbox ڕازی نینە جارێ مهم okay تێپەڕی هەموو شتێک تەواو بوو و یاریەکان ئێستا ئاشکراکران لە ڕێگەی کۆنفرانسەکەی دوێنێ Nintendo ی کە هەریەکە لە یاریەکانی Hi-Fi Rush Pentiment Sea of Thieves و Grounded هەر چوار یاری دێنە سەر پلتفۆرمەکانی دیکە Hi-Fi Rush دێتە سەر PlayStation 5 Pentiment دێتە سەر PlayStation ئەوە Hi-Fi Rush و Sea of Thieves دێنە سەر PlayStation 5 و Pentiment و Grounded دێتە سەر PlayStation 5 و Nintendo Switch یش ئەو چوار یاریە ئێستا multi platform ە واتە لە هەموو شوێنێک بەردەستە کە پێم وایە شتێکی باشە بە شێر شێوەکان لەبەرەوەی ئەو چوار یاریە وا لە gamer ان ناکەکەوە Xbox بکڕن بۆیە لە هەموو پلتفۆرمێک بەردەست بی باشترە لۆ gamer زیاتر و یاریان بە تایبەتیش یاری وەکو Sea of Thieves کە یاریەکی live service ە واتە ئۆنلاینە پێویستی بە ژمارەی gamer انی زۆرە بۆ ئەو یاریەکە بەردەوام زیندوتی بمێنێتەوە هاوشێوە Minecraft و Fortnite ی so okay ئەو یاریانە ئاشکرا کران زۆری پێ نەچوو لە دوای مقابلەکە ئیدی خەڵکی وتیان okay یاریەکانی Xbox ی نایەنە سەر PlayStation ی تەواو فیل سپنسەر ڕایگەیاندی و خلاص بەڵام زۆری پێ نەچوو فیل سپنسەر مقابلەیەکی کرد لەگەڵ وبسایتی The Verge. The Verge گەورەترین وبسایتی تەکنەلۆژیە لە جیهاندا لە دوای بلومبرگی The Verge دێ فیل سپنسەر لەوێ دەڵێ لی دەپرسن دەڵێن ئایا هەرگیز یارێکی وەکو Starfield و Indiana Jones ناتە سە PlayStation ی لەوێ فیل سپێنسەر وەڵامێکی جیاواز دەدا لەگەڵ ئەوەی لە پۆدکاستەکەی وتی لە پۆدکاستەکەی وتی نەخێر بەڵام لێرە دەڵێ ئێمە هەرگیز ناتوانین بڵێن نەخێر لەبەرەوەی بەردەوام بزنسەکە دەگۆڕدرێ بازرگانی دەگۆڕدرێ و بزانین لە داهاتوو چی لە ئێمە چوار یاری دەخینە سە PlayStation لە دوای ئەو چوار یاری تەمشای ئەزمموی خۆمان دەکەین گەر سەرکەوتوو بن هەموو شتێک ڕەوایە واتە هەموو شتێک دەکرێ ئەنجام بدرێت واتە پلانەکە و دەنگۆیەکان هەر ڕاست بوون بەڵام مایکرۆسۆفت سەبری کردەوە ئیشەکەی دەیەوێ بزانی ئەو چوار یاریە لەسەر PlayStation و Nintendo چۆن دەبی وەزعیان ئەگەر سەرکەوتوو بژمارێکی زۆری لێ فرۆشیان gamer زۆر کڕی okay سەب سەبر یاریەکانی دیکەش دێنن بەڵام سەبرتری کردەوە لە چاو ئەوەی کە دەنگۆیەکان وابوون کە یەکسەر هەموو یاریەکان بێن هەموو هەموو یاریەکان بێگومان نە بەڵام وەختی دەوێت بەس ئیدی Xbox دەبتە multi platform لەبەرەوەی لە مقابلەی ناوەخۆی ناو Xbox سارا بۆند بە سەرجەم کارمەندەکانی Xbox ی وتیە هەر شاشەیەکتان بینی شاشەی Xbox ە واتا چی واتا کە PlayStation ت هەیە Nintendo ت هەیە کۆمپیوتەرت هەیە Xbox ت هەیە ئەو شاشەی یاری پێ دەکەی لای ئەوان وەکو Xbox سەیری دەکەن چکە دانەوە یاری خۆیان لێ بڵاو بکەنەوە و gamer ان یاریەکان بکڕن نەک تەنیا لە ڕێک Game Pass ی بەخۆڕای بیکەن بەڵام مهمەکە ئەوەیە کە ئەو کەسانی Xbox یان هەیە دەتوانن ئەو یاریانە لە ڕۆژی یەکەم بە خۆڕایی لەسەر Game Pass ئەنجام بدەن هەرچەندە خۆڕایی نییە بەڵام مهم بەڵام پرسیارە گەورەکەش دەبتە ئەوە ئا لە داهاتوو کە مایکرۆسۆفت بە فەرمی ڕایگەیاند کەوا console ی داهاتوی Xbox ی لە بەرەمهێنانە و دروستی دەکەن و واز لە console ی ناهێنن بازاری console دەمینێتەوە و دەبتە بەهێزترین console تاوەکو دروستیان کردیە نازانم چ چ چ قسانەشیان کرد لە بۆ Xbox Series ی PlayStation قسەی دەکە ئەو شتە زۆر زۆر مهم نییە قسەیە لەبەرەوەی دیارە گرافیک چی لێ دێ زۆر زۆر مهم نییە گرافیک چی لێ دێ لە PlayStation 6 و Xbox Series یعنی Xbox ی نوێ چونکە یاری مهمە یاری تایبەتمان زۆر زۆر کەم بووە هەم لە بۆ PlayStation هەم لە بۆ Xbox ی مهم okay بەگشتی دەتوانم بڵێم ئەوە من وەک خۆم دڵم پێ خۆشەکە ئەو چوار یاریە دێ بەڵام لە هەمان کاتچە دڵگران دەبم ئەگەر یاریی وەکو Halo Gears of War بێنە سەر PlayStation ی لەبەرچی لەبەرەوەی ئەگەرەوە حرەکەی ڕوو بدە لە داهاتوو یان Starfield بێتن لەبەر Xbox وەکو hardware نەک وەکو ناو تۆ وەکو ناو دەمینە لە بەرەوەی ستودیۆی Xbox Game Studio دروستی دەکە بەڵام وەکو hardware منافەسەکە لە بینی PlayStation و Xbox ی نامینێ کە من دەمەوێت هەبی لە بەرەوەی منافەسە هەبی وا دەکە یاریەکان نرخیان دابەزی و وا دەکەکەوە console ەکان نرخیان بەرز نەبتەوە منافەسە هەموو کاتێک شتێکی باشە بەڵام هۆکاری سەرەکی کە مایکرۆسۆفت ئەو کاران دەکات بۆ هێنانەوەی ئەو پارەی خۆیتی کە لە کڕینی ئەو ستودیۆیانە خەرجی کردووە تەنانەت فیل سپێنسەر قسەیەکی زۆر زۆر سەیری کرد وتی پرسیاریان لێکرد لەسەر یاری Helldivers 2 کە زۆر زۆر سەرکەوتووە کە یاریی تایبەتی PlayStation ە لەسەر PlayStation و PC بەردەستە بە لەسەر Xbox بەردەست نییە. فیل سپێنسەر وتی زۆر دڵخۆشم کە یاریی وەکو Helldivers 2 زۆر سەرکەوتووە، بەڵام ئایا سوود بە چێ دەگەیەنێت کەوا یاریەکە لەسەر Xbox بەردەست نییە چونکە یاریی ئۆنلاینە زۆرترین gamer بیکەن قازانجی هەمووانە. فیل سپێنسەر come on man ئەتو کابرایەکی ئەو قسەی دەکەی کە ستودیۆیەکی گەورە و زەبەلاحی وەکو Activision Blizzard و Call of Duty و ستودیۆیەکی وەکو Bethesda ت کڕی تەنیا بۆ ئەوەی یاری تایبەتی Xbox زیاد بکەی لەسەر PlayStation بەردەستی نەخەی بەڵام کە دیتت ئەو شتانە کاریگەریی گەورە ناکاتە سەر Game Pass و کڕینی Xbox ی و خەڵکی Xbox یان زیاتر نەکڕی ئێستا پەشیمان بیەوە دەی دەڵێی پێویستە Helldivers لەسەر Xbox ی بەردەست بی کو چاوەڕوانی لە سۆنی دەکەی ئەو کارە بکە کاتە کە ئەتوو زیاتر لە 75 ملیار دلارت لە ستودیۆەکان خۆت لە کڕینی ستودیۆ خرج کردی تەنیا بۆ ئەوەی نەهێڵی و یاریانە بێنە سە PlayStation پێم سەیرە بەس مهم دڵخۆشم کەوا ئەو چوار یاریە دێن بەڵام دڵگرانیشم ئەگەر سەرجەم یاریەکان بێن نامەوێت سەرجەم یاریەکان بێت دەمەوێت Xbox وەک خۆی بمێنێتەوە PlayStation وەک خۆن چکە PlayStation ئەگەر بێتە تاکە console لە جیهاندا شتێکی باش نییە شتێکی زۆر زۆر خراپە لەبەری سۆنی زۆر پارە پەرستە بەڵام PlayStation ئەوەندە سەرکەوتوە سۆنی ناتوانانی هەموو شتێک لەگە PlayStation بکە بڵنە نرخی یاریەکان بوویتە هەفتە مەحاڵە ئەگەر Xbox و PlayStation پێکەوە بمینێ مەحاڵە ناڵێم مەحاڵە بەڵام زۆر دەگمەن دەبی ئەگەر نرخی یاریەکان بتە 100 دلار لەبەر چی لەبەرەوەی هەردوو لە منافسن بەڵام ئەگە Xbox نەمینێ سۆنی زۆر بە ئاسانی دەتوانین نرخی یاریەکان بکاتە 100 دلار لەبەرەوەی ڕکابەری نییە so ئەوە تەواوی ئەو زانیاریانە بوون کەوا لە ماوەی دوو هەفتی ڕابردوو لە بواری Xbox ڕوویاندا و هیوادارم کەوا Xbox یش بمینێ و فیل سپێنسەریش بیر لەوەی نەکاتەوە سەرجەم یاریەکان بخات سێکرد دەمەوێ بۆچوونی گۆش وەربگرم بەڕاستی هەرچەندە دەکرێت یەک ساعت قسەی لەسەر بکەم بەڵام دەکرێ بۆچوونی گۆش بگرم حەز دەکەم بۆچوونی یۆش بگرم پێتان وایە لە داهاتوو مایکرۆسۆفت سەرجەم یاریەکان دەهێنێ یاخود نە چونکە تاوەکو ئێستا بە پێی قسەی فیل سپێنسەری بی تەماشای ئەو چوار یاری دەکەن سەرکەوتوو بن دەیکەن سەرکەوتو نەبی نایکە ئەکیدم سەرکەوتو دەبن بەس بزانین چ دەبێت. okay بینە سەر هەواڵەکانی PlayStation پێشەوە بێمە سەر داهات و تەرتیبات شتەکانی PlayStation و هەواڵی ئەوەی کەوا PlayStation دەڵێ هیچ یاریێکی گەورە و زەبەلاح بڵاو ناکەنەوە تا سەرەتای 2025 شتێکی گەورە ڕوویدا لەم هەفتەیە لە دوو هەفتە پێشێستا باشە لە بیر نەکردن نووسیمە سۆنی ناوێکی نوێی بۆ یاریەکی نوێی خۆی تۆمار کرد لە ناو بەشی copyright ی جیهانی بەزیاتر لە ئەمریکا بەڵام بەشی copyright ی جیهانی کە پێی دەوترێت trademark okay ناوی یاریەکە چییە Intergalactic The Heretic Prophet Intergalactic The Heretic Prophet پێدەچی Intergalactic واتە گەلە ئەواتە یاری واتە گەلە ئەستێرەیی The Heretic واتە ئەو کەسێک کە بۆی دەمینێ شتێک کە بۆ کەسێک دەمینێتەوە Prophet یش واتە پەیامبەر ئەو پەیامبەرەی لە گەلە ئەستێرەیە لە گەلە لە گەلە لە گردونە okay شتەشی لە بابەتی دەکە بە کوردەکەی بە زۆ زۆر مشکم تاو کار ناکە بەڵام شتەشی لە بابەتی Intergalactic کاتی یاریی خیاڵی زانستیە وە لامان کاتدا هەندێک کەرستەی ئاینیشی لەوانەیە تێدا بێت کاتە ئەو یاریە خیاڵی زانستی و ئاسمانیە بۆشایی ئاسمانە کەواتە کامە ستودیۆ پێمان وایە ئەو جۆری یاریە دروست دەکە ئێستا حالیان بیر بکەنەوە بزان دەزانن چەند جاری کە باسم کردیم بێگومان ستودیۆی سانتا مۆنیکا بێگومان کۆری بارلۆگ دەرهێنەری God of War ی 2018 و God of War دووی کلاسیک هەرچەندە بە فەرمی نییە بەڵام چەند جاری دیکە باسیان کردیە بە خۆیان کە حەز دەکەن یاریش خیال زانست دروستکەن و بەپێی دەنگۆیەکان و بەپێی هەلی کارەکان بی ئێستا حالیان سانتا مۆنیکا خەریکی دروستکردنی یاریشی تەواو نوێیە دوور دەبنەوە دوور دەکەنەوە لە God of War ی جارێ بە ماوەیەکی کاتی دانە یاریشی خیال زانستی دروست بکەن گەل ئەستێرەیی بێ و پێرەچی ئەوەش ناوی یاریەکەی بیمە ناوی Intergalactic The Heretic Prophet کە ئینشاءاللە ئەوە دەکرێ ئەو نەبی دەکرێ ئەوە یاریی تەواو جیاواز بی دەکرێ ئەو یاری سانتا مۆنیکای نەبی دەکرێ یاریشکە بی بەڵام مهم زۆر لە یاریەکەی سانتا مۆنیکای ناوەکەی نزیکە لەبەر چ لەبەری Prophet Heretic Prophet باسی پەیامبەری بکە کە بێت و پەیامبەرێک دروست بکەیت لە گردون کاتە چیڕۆکێکی سەرنجڕاکێش و ئاینی و کەسایەتی و ئەو شتانەی هەیە کە پێم وایە سانتا مۆنیکا و کۆری بارلۆگ زۆر شارەزانە لە دروستکردنی ئەو جۆرە چیڕۆکانە come on man کەسێکی کەسێک وەکو God of War ی وەکو کرەیتۆسی لە یۆنانی هینایە نۆرثی کردیە باوکەشی لەو شێوازەی کەسێکە کەوا دەتوانی کارکتەری زۆر باش و سەرنجڕاکێش بنووسی کەواتە پێم وایە. سەتا حەفتا پێم وایە ئەوە یاریەکەی سانتا مۆنیکەیە سەتا سیش پێم وایە ئەوە یاریی نوێی پلیستیشنە بەڵام لەوانێ ستودیۆکی دیکە دروستی بکاوشتانە هیوادارم ئەوە ئەو یاریە بیکەوە سانتا مۆنیکە کاری لەسەر دەکات لەبەرەوەی بابینە سەر هەواڵە گەورەکەش لەبەرەوەی سۆنی لەم هەرفتەی ڕابردوو لە کۆنفرانسی خاوەن پشکەکانی خۆی کە ئەو کەسانی پشکەکانی کۆمپانیای سۆنیان کڕیە پێیان دەوترێت shareholders ساڵێ لە چەند کورت لە سێ مانگ چوار مانگ جارێک لە کۆنفرانسێک ئامادە دەبن بە شێوەی ئۆنلاین چ بە شێوەی دانیشتن گوێ لە سەرۆکی سۆنی دەگرن کەوا بزنسەکانی سۆنی وەزیان کووە چەندیان پارە قازانج کردیە و چەندیان پارە لەدەستدایە و داهاتوو چۆنە و پلانیان چییە و پێیان وایە لە داهاتوو چەندی پارە کۆ دەکەن و یان پارە دەست دەدەن ئەوە ئەرکێکە سۆنی دەبی سێ مانگ جارێک بیکە نەک سۆنی هەموو کۆمپانیاکان دەبی بیکەن سۆ سۆنی هێرۆتێکی هیرۆتۆکی تیتۆکی سەرۆکی کۆمپانیای سۆنی گشتی کە خاوەنی پلیستیشنیشە بێگومان چەند قسەیەکی کرد کە کابراەکە زۆر ڕقە لە قسەکردن لە بەرەوەی سەرۆکێکی گەورەیە پۆستەکەی گەورەیە بەڵام چەند قسەیەکی کردکەوە کە هەندێک بابەتی negative ی لەسەر پلیستیشن دروست کرد وتی سەرتا وتی ئێمە هیچ پلانێکمان نییە ئێستا حالیان تاوەکو یاری گەورەی بەشی نوێی یاری گەورەی خۆمان یاریەکانی خۆمان لە بۆ پلیسیشنی بڵاو بکەینەوە تاوەکو مانگی سی 2025 واتە ئەو ساڵ پلیستیشن بەشی دووەمی هیچ یاریەک بڵاو ناکاتەوە بۆ منە God of War ەکی نوێ نبینین سە سە وەکو یاری نوێ و Ghost of Tsushima دوو بۆ نمونە Death Stranding دوو بۆ نمونە Last of Us Part سێ بۆ نمونە ئەو جۆرە یاریانە نبینین بەڵام وتی هێشتاش هەندێک یاری سەرنجڕاکێش و ناوازەمان لە بەردەستە ئەمساڵ بڵاوی بکەینەوە کە یەکێ لەو یاریانە Astro Bot ی نوێیە Astro Bot یەکێکە لە یاریە بەناوبانگە کە پلیستیشنی دەکڕین پلیستیشن 5 دەکڕی یەکسەر بەخۆی ئەو یاری تێدایە یاریی زۆر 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 قەشەنگ و ناوازەی 3D platformer ە مهم دەنگۆی چە بوو کە ئەو یاری ئەمساڵ بڵاو بکرێتەوە سو نەبوونی هیچ یاریەک لەم ساڵ پێشبینی کرا بوو لەبەرەوەی تاوەکو ئێستا سۆنی باسی هیچ یاریشی نەکردی ئەم ساڵ بڵاوی بکاتەوە تاوەکو ئێستا trailer مان نییە تاوەکو ئێستا لە هیچ کۆنفرانسێک سۆنی باسی نەکرد 2024 چی یاریشی بڵاو دەکاتەوە کە بەشی دووەمی یاریە گەورەکانی خۆی بێ بەڵام معنای ئەوە نییە کە یاری نا بڵنە یاریشی وەکو Rise of Ronin لە مانگی سێ بڵاو دەکرێتەوە Stellar Blade دە مانگی چوار بڵاو دەکرێتەوە ئەو یاریانە ڕاستە ئەی سۆنی خۆیان دروستیان ناکە بەڵام هەر سۆنی خاوەنی IP یەکانە واتە یاریەکە سۆنی سۆنی خاوەندارێتیان دەکە بەڵام ستودیۆکانی پلیستیشن خەریکی دروستکردنی یاری دیکەن واروە باسی ئەوەشی کرد هیرۆکی تەتۆکی سەرۆکی کۆمپانیای سۆنی وتی نزیکەی 4 میلیۆن کەمتر پلیستیشن 5 مان فرۆشتیە لەو پلانەی لەو پێشبینیە کە پارساڵ هەمان بوو هۆکارەکەش بۆ ئەو دەگەڕێتەوە کەەوە ئێستا پلیستیشن 5 گەیشتیتە قۆناغی بەرزترینی خۆی لە ڕووی فرۆشەوە ئێستا زۆر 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 دەفرۆشێ بەڵام لە داهاتوو واتە لە مانکانی داهاتوو لە ساڵەکانی داهاتوو پلیستیشن 5 فرۆشەکەی دادەبەزێت لەبەرەوەی ئێستا گەیشتینە بەرزترین قۆناغ واتە peak ەکەی چون لە گەیشتە لوتکەی فرۆشتنەکەی دواتر دادەبەزی تاوەکو نەوەی داهاتوو کە پێم سەیرە باسی نەوەی داهاتوو دەکەین کە هێشتا یاری تایبەتی پلیستیشن 5 مان زۆر نەبینیوە لە بەرەوەی زۆربەی ئەو یارانەی بۆ پلیستیشن 5 بڵاوکەنەوە لەوە پلیستیشن چواریش هە بڵاو کراینەوە کە ئەو نەوەی console ئەمساڵ ئەو جارە زۆر زۆر جیاواز بوو لەگەڵ نەوەی console ەکانی دیکە سو هیرۆکی تۆکی دەڵێ پێشببینی دەکەین ژما داهاتێکی کەمتری پلیسشن بەرز بینین بۆ ئەوە یاری بەشی دووەمی یاری گەورەکانی خۆمان یاخود بەشی دووەم و سێمی یاری گەورەکانی خۆمان بڵاو ناکەینەوە تاوەکو مانگی سی 2025 ئەسەنە مانگی سی 2025 واتە لە مانگی سێ 2025 هیچ یاریێک بڵاو ناکەنەوە بەڵام تا ئەو کاتە هیچ یاریێک بڵاو ناکەنەوە بەڵام لە 2025 بێگومان یاری بڵاو دەکەنەوە کە 2025 لێستا پێرەسی بەرە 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 گەورەتر و گەورەتر و گەورەتر بی لە بەرەوەی GTA 6 تێدایە Death Stranding دوو تێدایە و بێگومانم لەوەی زیاتر لە دوو یاری زەبەلاحی سۆنی و پلیستیشنیش دەبی لە 2025 بڵاو بکرێنەوە لەبەرەوەی سەرۆکی کۆمپانیای سەرۆکی سۆنی دەڵێ ئێمە داهاتی قازانجیشمان کەم کردووە واتە هەم داهات کەم بووە و هەم قازانجیش کەم بووە بەهۆی ئەوەی کە یاری گەورەی نوێمان بڵاو نەکردەوە ئەوەش معنایەک کە دەدا ئەوەی کەەوە دروستکردنی یاریەکان ئێستا زەحمەتر و زەحمەتر و زەحمەتر و زەحمەتر دەبی کە وا لە gamer ان دەکە زیاتر چاوەڕێی دەرچوونی یاریەکان بکەم بەڵام دڵخۆشیشم لە هەمان کە دە یاریی وەکو Helldivers یاریی وەکو Palworld کە سەدان و سەدان و سەدان هەزار کەس لە ئۆنلاین یاریەکان دەکەم ملیۆنان کۆپیان لێ دەفرۆشێ ئەبەش دڵخۆشێکی دیکەیەکەوە ڕاستە یاری گەورەمان نیە بەڵام یاری بچووکەکان بەردەوام. بەردەستن لە بۆ gamer ان کەواتە ئەمە بە یاری نینە بەڕاستی ئەمە وەک خۆمان وەکو gamer بە یاری نیمە من من تۆنی یاری پار هەیە هەشتا نەم کردێم چجای ئەوە یاری نوێژ بێرزن حەز دەکەم بێگومان God of War ێکی نوێ بکەم Last of Us ێکی نوێ بکەم بەڵام ئەو یاریانە ئێستا کارتیش یەک کاتێک یەکجار زۆریان پێدەچی و پارێکی زۆریان پێچی بۆیە مایکرۆسۆفت ئێستا بە هەموو هەوڵی خۆی دەیەوێت زۆرترین پارە قازانج بکە لە بەرەی داهاتی video game قورستر و قورسترە لە بۆ ستودیۆ و کۆمپانیاکان. بەڵام لایەنێکی باشی هیرۆکی تۆکی کە باسی کرد لایەنە باشەکە ئەوە بوو کەوا دەڵێت gamer انی پلیستشن زۆرترین کات ئێستا ئۆنلاین 123 میلیۆن account ی active یان هەیە لەسەر سیستمی پلیستشن بەگشتی پلیستشن 4 و 5 و پلیستشن سێشیان دەکتێدایە دەڵێت زۆرترین ئێستا ئەو کاتێکەوە زۆرترین gamer مان ئۆنلاین و یاریەکان دەکڕن یاریەکان دەکەن واتە player activity و player engagement مان زۆر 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 بەرزە ئەوەش هۆکارێکی دیکەی کە مایکرۆسۆفت دوی یاریەکان سە پلیستشن بڵاو کاتە لەبەری gamer انی پلیستشن ئێستا حالیان یاریەکان یانی تاکەی تاکە gamer ن لە جیهان لەگەڵ سۆنی لەگەڵ نینتندۆی یاریەکان دەکڕن چۆ gamer انی PC بەگشتی یاری ناکڕن یان discount دەکڕن یان بە شێوەی pirate بە شێوەی غێر قانونی download ی دەکەن کە شتێکی خۆش gamer انی ئێکس بۆکسی یاریەکان کەمتر دەکڕن لەبەرەوەی لە ڕێک Game Pass ی یاریەکان وەردەگرن بەڵام gamer انی پلیستیشن لە جیهان باز باسی کوردستان ناکەم بەڵام لە کوردستانیش وەڵا بەڵام لە جیهان یاریەکان دەکڕن کەوا support ەکی گەورەیە لە بۆ کۆمپانیای پلیستیشن و سۆنی بۆیە مایکرۆسۆفت دەیەوێ ئەو بزنسەش تاقی کات واروە هیرۆکی تتۆکی باش سەرکەوتنی یاری سپایدەرمانی کرد وتی یاری سپایدەرمان سپایدەرمان دوو زیاتر لە 10 میلیۆن کۆپی لێ فرۆشتووە کە سەرکەوتنێکی زۆر زۆر گەورە و باشە لە بۆ سپایدەرمان دوو کە زۆر دڵخۆشم چونکە یارێکی زۆر ناوازەیە و بەگشتی سپایدەرمان یەک و ماڵز مۆرالس و remaster ی سپایدەرمان یەک و هەروە سپایدەرمان دووە تا هەر سێ چوار یا چەند یاری دەکات سێ یاریە چەند سێ یاریان بڵاو کردو تاوەکو ئێستا هەرچەند دوو یاریە سێ یاریە سێ سێ چوار یاریە تقریبا چونکە یەکێکیان remaster ە بەڵام سێ یاریمان هەیە سپایدەرمان مایڵز مۆرالس و سپایدەرمان دوو دەڵێ هەر سێ یاری تاوەکو ئێستا 50 میلیۆن کۆپیان لێ فرۆشراوە کە زۆر زۆرە okay سەرکەوتنێکی گەورەیە لە بۆ ئینسۆمنیا کە زۆر دڵخۆشم و سەرکەوتنێکی گەورەش لە بۆ پلیستشن یەکجار دڵخۆشم 50 میلیۆن کۆپی پارەیەکی باشە لە بۆ ئینسۆمنیاک و سۆنی لە بەرەوەی سپایدەرمان دوو بە تەنیا 300 میلیۆن دۆلاری تێچوە کە پارەی دێچێکە لە گەورترین ئەو یاریانەی کە زۆرترین پارە تێچوە. okay بێنە لای هەواڵەکانی gaming بەگشتی کە دوێنێ شتێکی زۆر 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 surprise بوو لە ناکاو فرۆم سافتوێر وتی trailer ی یەکەمی gameplay DLC ەکەی ئێلدن ڕینگ بڵاو دەکەینەوە و بڵاویشیان کردەوە کە زۆر دڵخۆشم سێ خولەکێکی ئەفسانەیی بوو من ناوم لە تویتەر retweet م کردو دەڵێم perfection واتە ناوازە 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 زۆر زۆر ناوازە بوو بە ناوی Shadow of Erdtree کە gameplay ەکەی پیشانیاندا سێ خولەکێک بوو تقریبان بێگومان لە تویتەری خەڵکی مەشیانە دەستدا چش زۆر تەبیعیە کاتێک ئێلدن ڕینگ و DLC هێشتا ناشا دەکرێت و هەروەها view ەکی یەکجار زۆری هەیە لە social media like ەکی زۆری هەیە و خەڵکی وا خەریکن frame frame شیکردنەوە لە بۆ هەموو شتەکان بکەن کە ئەون بەو شێوازە زۆر زیرەک نیمە بەڵام با لە بۆتان بڵێم پێتان بڵێم کەوا بەگشتی باسی چی دەکا بەگشتی باسی خاچی shadow دەکە خاچی تارمایی دەکە واتە ئەو نەخشەیەکی تەواو جیاوازە لەگەڵ نەخشەی Lands Between واتە نەخشەی کە لە یاری ڕەسەنی ئێڵدن ڕینگ هەیە ئەو نەخشەیە پێ دەوت ئەو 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 ناوچەیە پێ دەوتێن Lands of Shadow کە چێ سەرپەرشتی Lands of Shadow ی دەکات چێ دێتە ئەو منتیقەی مەکیڵا مەکیڵا یەکێک بوو لە خودا دەتوانین بڵێن چ پێ دەڵێن خوداوەندەکان خواوە خودای گەورە نا مەسەن ئەو خودایانە کە لە ناو یاری ئێڵدن ڕینگ هەیە بەڵام خوایەکی خوداوەندەکە یەکێکە لە منداڵەکانی ماریکای کە ناوی مکیڵایە مکیڵا لە ناو یاری ئێڵدن ڕینگی پیشان نادرێ وەکو شکل بەڵکو دەستێکی پیشان دەدرێ لە ناو هێلکەیەک کەوا تووشی نەخۆشیێک بووە و مردووە بەڵام لە ڕۆژ لە ڕۆژان لەوانەیە مەکیڵا زیندوو ببێتەوە بەڵام ڕۆحی مەکیڵای دەستە ناوچەیەکی دیکە لە ناوچەیەکی دیکە مەکیڵا هەر زیندووە کە پێی دەوترێ Land of Shadow کە Erdtree یەکی تێدایە کەوا دارێکی گەورەی تێدایە کە ئەو دارە پێچەوانەی دارە گەورەکەی جیهانی ئێڵدن ڕینگە کە لە جیهانی ئێڵدن ڕینگ دارەکە دەدرەوشێتەوە و ڕووناکێکی زەرد بە جیهانەکە دەدا golden زێڕین بە جیهانەکەدا بەڵام لێرە ئەو دارە shadow دەبەخشێت واتە تارمایی و تاریکی دەبەخشێت سێبەر دەبەخشێت و کتەبین جیهانەکە تۆزێک تاریکترە نەخشەکەش چەند گەورەیە ئەو DLC نوێ چەند گەورەت بەقەدەر ناوچەی لیمگرێڤە کە شوێنی سەتایی دەستپێکی یاری ئێڵدن ڕینگە کە ناو ناوچەیەکی زۆر گەورەیە تەنانەت دەڵێ Erdtree یە نوێیەکە ناوچەی Land of Shadow بەقەدەر ئەوی تۆزێک گەورەترە boss ە نوێەکان زۆر جوان دیارن حرکاتەکان جوان دیارن شوێنەکە زۆر جوان دیارە کە شوێنی هەمان ئەو key art ەیەکەوە سەرەتا بڵاویان کردو لە ڕێگەی یەک وێنەوە زۆر زۆر جوان دیارەوە تەنانەت میازاکی لە مقابلەیەکی نوێشدا دەڵێ کە کوونەکە واتە ئەو هێلکەی کەوا دەستی مکیڵای تێدایە دەڵێت لەوێ ڕا داخلی جیهانی Land of Shadow دەبی واتە لە یاری Elden Ring لێ ڕا دەتوانین بچێ ناو جیهانە نوێیەکەی کاتێک کە DLC ەکە دەکڕی و لە مقابلەکەشدا میازاکی ئەی بۆ یەکەم جارە ماوەیەکی یەکجار زۆر باسی Bloodborne ی دەکات دەڵێ زۆر دڵخۆشم کەوا بەردەوام console ی نوێ و ئامێری نوێ دێکەوە زیاتر هاوکاریمان دەکە بۆ ئەوەی یاریە کۆنەکانی خۆمان remaster بکەینەوە یاخۆ remake بکەینەوە دەڵێ Bloodborne یش بابزانین چ ڕوودەدات کە یەکەم جارە بە فەرمی باسی Bloodborne remake و remaster ی بکە کە gamer ان یەکسەر مێشکیان لەدەستدا دووبارە نازانم من FromSoftware م زۆر خۆش دێ بەڕاستی چکە Elden Ring باشترین یاری من بوو باشترینش نەبی دووەم باشترین یاری من بوو لەو ساڵێکە بڵاو کرا لەگە God of War Ragnarok ی یارێکی زۆر من عاشق گە یاریەمە دوو جارم تەواو کردیە یارێکی زۆر زۆر قورسە زۆر زۆری زعازە لە ڕووی gameplay ەکە تاوەکو ڕادەی بەڵام کە ڕاهاتی زۆر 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 چێژ بەخشە چیرۆکی یەکێکە لە باشترین چیرۆکەکان بەڵام Bloodborne یش بە هەمان شێوە هەرچەندە Bloodborne م تەواو نەکردیە بەڵام زۆرم بڕیوە بەڵام لە شوێنێک تاو تاو عاسێ بووم ئیدی واز نهینەیە هەوتم چاوەڕێی remaster ێک شتێک دەکەم تاوەکو بە 6 frame یارێکە چکە سی frame ە تم بە 6 frame ڕۆژێک دادە یارەکە دوبار باڵەکرد دەیکەم so بزانین چ ڕوودەدات لە داهاتوو. بە فەرمی Ubisoft ڕایگەیاند کەوا تاوەکو مانگی سێی 2025 یاری Assassin's Creed Red بڵاو دەکەنەوە واتە یاریەکەی Assassin ی ژاپۆن تاوەکو مانگی سێی 2025 بڵاو دەکرێتەوە کە سۆنی لە کۆتاییەکانی ئەمساڵ هیچ یاریێک بڵاو ناکاتەوە کاتە کاتێکی باشە لە بۆ Ubisoft ی لە 2024 یاری Assassin's Creed Red یاخود ژاپۆنەکە بڵاو کاتەوە کەشتە نازانین ناوی چییە و سەد لە سەتیش دەزانین کەوا لە مانگی شەشی ئەمساڵ یاخود هەفتی ئەمساڵ لە کۆنفرانسەکانی ئەمساڵ مهم لە هاوینێ gameplay و وەروە trailer ی یەکەمی یاری Assassin's Creed Red دەبینین کە زار دڵخۆشم و هیوادارم یاریەکە زۆر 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 سەرکەوتوبی لەبەرەوەی لە مێژە Assassin ێکی ناوازەی نوێم تاقی نەکردەوە لە مێژە لە مێژە ینی Valhalla م پێخۆش بوو بەڵام بەقەدەر Assassin's Creed Origin و Odyssey دڵخۆش نەبووم و ئەوانیش بەقەدەر یاری کۆنەکانی Assassin بەقوت نەبوون یاریەکەی لەسەر بەغدا دروستیان کرد Assassin's Creed ە نوێیەکە بەڕاستی زۆر زۆر بێهیوا بووم لی پێم خۆش نەبوو بەڕاستی یاریەکە ڕخنم زۆر لی هەبوو کۆتایەکەی زۆر خراپ بوو لەگەڵەوەی gameplay ەکەی خۆش بەڵام کۆتایەکی زۆر زۆر خراپی بوو so ئەو جارە بزانین چ ڕوودەدات بەپێی ڕاپۆرتێکی نوێ یاری ستودیۆ Respawn کار لەسەر یاریی تەقەکەری کەسی یەکەمی کامێرەی کەسی یەکەمی Star Wars دەکا کە پەیوەندی لەوانەیە بە Mandalorian ەوە هەبێ کە یاریەکە بە ناوی Mandalorian Game تاوەکو ئێستا ناوی هاتێ لە ئۆنلاین بەڵام هێشتا ناوەکەی نازانین بەڵام مهم تۆ وەکو Mandalorian یاری دەکەی بە کامێرەی کەسی یەکەم و یاریی تەواو story یە و چیرۆشیی linear ە واتە open world و جیهانی کراوە نیە بەڵکو linear ە مەسەن بۆ منە وەکو God of War ە کلاسیکەکانە کە مەرحەلە مەرحەلە دەچێت پێش Last of Us ی یەک مەرحەلە مەرحەلە دەڕۆی بەو شێوازە لە هەفتەکانی ڕابردوو یاخود لە ئەڵلقەی ڕابردوو لە پرۆگرامی سفرێک ژیری باسی ئەوم کرد کەوا بەگشتی من و وە gamer انیش و ئێوەش وە لە جیهانیش خەڵکی سەرسام نەبوون بە gameplay یاری Silent Hill دوو هەمومان پێمان gameplay کە تۆزێک شتێکی تێدا کە نەقسە و gameplay ەکەی زۆر جوان دیار نییە و نازانین بەڕاستی یاریە سەرکەوتو دەبی یاخۆد نا و سەرۆکی ستودیۆی Bloober Team یش هەمان ڕێی هەیە کە خۆیان یاریەکە دروست دەکات تەنانەت لە مقابلەیەکی نوێدا وتی ئەو gameplay کەوا Konami پیشانیدا ڕنگدانەوەی نییە لەگەڵ ئەو یاریەکە ئێمە دروستمان کردووە تەنانەت دەڵێ ئێمە ڤیدیۆی باشتر و footage ی باشترمان لە بە Konami نردیە بەڵام ئەوان ئەو gameplay کە پیشانیاندا زۆر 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 کۆنترە لەو gameplay نوێیانەی کە دایتیانە Konami واتە Konami gameplay ێکی کۆنی بەرەمێنانی یاریەکەی عرض کرد لە جیاتی ئەوەی gameplay ێکی نوێ عرض بکە کە هۆکارەکەی چییە ئەوهایە بەو شێوازەیە نازانین بەڕاستی Konami دوو فڵتی گەورەی دایە تاوەکو ئێستا لەگەڵ زیندووکردنەوەی Silent Hill فڵتە یەکەمەوە بوو کەەوە short message یان بڵاو کردەوە ئەو یاریە بەخۆڕاییە کە من تەواوم کرد بەڕاستی یارێکی زۆر زۆر بێزارکەر و ناخۆش و ئیزعاج بوو هەر خۆش نەبوو زۆر ترسناکیش نەبوو چیرۆکەشی زۆر سادە بوو خراپ بوو بەڕاستی دووەمیان تاوەکو ئێستا gamer ان زۆر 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 هۆگری Silent Hill دوو نەبووینە کە پێویستە ببن لەبەرەوەی یەکێکە لە ترسناکترین یاریەکان لە مێژوو دەوە یەکێکە لە باشترین یاریە چیرۆکیە ترسناکان لە مێژوودا Konami ڕیکلامێکی خراپ بۆ ئەو یاری دەکە Bloober Team خۆیان کە یاریەکە دروست دەکەن ناتوان ڕیکلامی بۆ بکەن لەبەرەوەی Konami خاوەنی Silent Hill ئەوان تەنیا بۆیان دروست دەکەن یاخۆ remake دەکەن ئەمیم. دەڵێ زۆر بە خراپی ڕکلامیان بۆی کردووە و هیوادا ئان کێشەیەک هەیە لە بینی کۆنامی Bloober Team هەزدا. یەکێک لەو یاریانەی کە لە ئاهەنگی سەری ساڵی پار لە Game Awards ئاشکرا کرا کە من زۆر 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 پێم خۆش بوو و زۆر سەرنجڕاکیشان بە ناوی No Rest for Wicked کە یەکێکە لە یاری هەرە جوانەکان بەڵام Take-Two یاریەکەی دواخست بۆ کاتێکی دیکە و دەڵێ ماوەیەکی دیکە یاریەکە ئاشا دەکەن کاکی بڵاو دەکرێت مهم جارێ دواخرایە و چێش دروستی دەکەن بێگومان ئەو پەرەپێدرانە دروستی دەکەن کە یاریەکانی Ori یان لە بۆ Xbox و Microsoft دروست دەکرد بە ناوی Moon Studios کە پێم خۆشە کە یاریەکە دواخرێت تاوەکو کارێکی باشتری لەبۆ بکەن بەڵام یەکێک بوو لەو یارانەی کە بەڕاستی زۆر زۆر چاوەڕوانی دەکەم کە زۆر جوان دیارە gameplay ەکەی زۆر جوان دیارە و دەنگۆیەکان ڕۆژ بە ڕۆژ زیاتر دەبن لەسەرەوەی کەوا Nintendo Switch ئەم Nintendo Switch ی نوێ ئەم ساڵاشرا دەکرێت و لە سەتای مانجی یەک یاخود دووش لەوانەیە بڵاو بکرێتەوە لە 2025 Nintendo Switch دوو بەپێی چەندین راپۆرتی نوێبی کەوا ئێستا لە دەستی پەرەپێدەرەکانە کەوا یاری بۆ Nintendo Switch دوو دروست بکەن و سەرەتا پلان وا بووە بە پێ و دەنگۆیانەبی لە کۆتایی ئەم ساڵ بڵاوی بکاتەوە Nintendo بەڵام بەهۆی ئەوەی کەوا یاری first party یاری تایبەتیان کەم لە بەردەستە لە لەسەر سویچ دوی بەردەستی بخەن بۆیە تاخیری دەکەن لە بۆ سەرەتای مانجی مانجی یەک یاخود دوی 2025 copyright ی یاری Elden Ring یان لە ستودیۆی Bandai نام لە کۆمپانیای Bandai Namco کڕیوە و ئێستا FromSoftware خۆیان خاوەنی IP وەروە ناو و وەروە copyright ی یاری Elden Ring ن کە زۆر زۆر دڵخۆشم کە توانیان ئەو کارە بکەم پێشم سیرەکەەوە Bandai Namco چۆن Elden Ring ی فرۆشتیە Elden Ring یەکێکە لە سەرکەوترین یاریەکان لە مێژوودا بەڵام ئیدی FromSoftware کڕیتی ئەو ستودیۆی کە بەخۆی دروستی کرد ئێستا دڵخۆشم کە ئەوان خۆیان خاوەنی ئەو IP یانە ئێستا حالێ ستودیۆ Remedy Entertainment ڕایگەیاند کەوا یاری ئێڵ Alan Wake دوو زیاتر لە 1.3 ملیۆن کۆپی لێ فرۆشراوە و ئێستا Alan Wake دوو خێراترین فرۆشی هەیە لە مێژوو یاریەکانی Remedy لە مێژوودا کە دڵخۆشم 1.3 ملیۆن کۆپی لێ فرۆشراوە هەرچەندە Alan Wake دوو یارێکی قورسە ئەنجامدانی واتە لە ڕووی ئەوەی ناقورسە مەسەن یاریەکە زەحمەتە تەواوی بکەی بەڵکو قورسە لەبەرەوەی یاریەکە زۆر تاریکە لە ڕووی چیرۆکەوە هەندێک چیرۆکی تێدا لەوانەیە کەسێک تحملی ئەو چیرۆکان نەکەم یا تحملی ئەو جۆرە ترسناکێ نەکە زۆر زۆر ترسناک نییە بەڵام زۆر توندە یاریەکە و هەموو کەسێک حەزی لەو جۆرە یاریە لێکۆڵینەوەیە ساردانەیە من وەک خۆم عاشقیمە لەگەڵ ئیزناریەوە من حەزم زۆرە فیلم و شتانەیە چکە من مێشکم تەواو نییە وەکو هەندێکتان ئەنگۆش هەندێکتان مێشکان تەواو نییە وەکو من وچی یەکی نەما حەزمانە جۆرە شتە قۆڕانەیە بەس هەم جیهان حەزی نیە بۆیەش 1.3 ملیۆن کۆپی لە بوو یاریی لەو شێوازەی کە هەموو دنیا بەدڵی نەبی نەخۆت پێی نەکرێ دڵخۆش okay هاوڕێیانی خۆشەویستم ئەوەش تقریبان زۆربەی زۆری ئەو هەواڵە گەورە و گرنگانە بوو دەمتوانی زیاتر هەواڵم نووسی بوو دەمتوانی تاوەکو دو ساعت قسە بکەم بەڵام وتم جارێ ئەوەندە بەسە ئیشاڵە بۆ هەفتەی داهاتوو شتەکانی دیکە باس دەکەم زۆر سپاستان دەکەم بۆ پشتگیریەکانتان بۆ ناردنی خۆشەویستی و بۆ ناردنی ئەو support انەی لە ڕێگەی نامە بوو لە ڕێگەی تەلەفۆن بوو لە ڕێگەی Snap بوو لە ڕێگەی ئینستاگرام لە ڕێگەی فەیسبوک لە ڕێگەی comment ی یوتوب لە ڕووی community لە هەر ڕێگایەکی سپاسی هەرەموان دەکەم سپاسی هەموو دوعا و نزاکانتان دەکەم کە هاوکاریتان کردم لە ڕووی دەرونیەوە لە ماوەی دوو هەفتەی ڕابردوو تاوەکو بێمەوە ناو یوتوب بەهۆی ئەوەی ئەو ڕووداوە ڕوویدا سوپاستان دەکەم دووبارە تا ئەڵلقەی داهاتووی پرۆگرامی سفر یەک ژیری بەخوای گەورتان دەسپێرم خودتان لەگەڵ.